ڕەیانی تەمەن پێنج ساڵ پاش پرۆسەیەکی ورد و هێواش بۆ دەرێنانی لە بیرە تاریک و تەنگەبەرەکە کە چەند ڕۆژێکی خایاند و زۆر بە هێواشی و بە هەستیارییەوە بەڕێوەچوو لە بیرەکە دەرهێنرا، بەڵام پێش گەیشتنی بە نەخۆشخانە دڵە پاکەکەی لە لێدان کەوت و خەمی خستە سەر دڵی ملیۆنان کەس لە جیهاندا. ئێوارەی شەممە ملیۆنان کەس لە جیهاندا چاویان لەسەر شاشەکان بوو، چاوەڕێ بوون ڕەیان بە سەلامەتی لەو بیرە تاریکە ڕزگار بکرێت. هەمووان بە تاسەوە بوون ڕەیان بە زیندوێتی بە دایکی شاد بێتەوە، با دەرێنانیشی لە بیرەکە دڵی هەمووان گەشایەوە، ئەوانەی لەوێ بوون لە خۆشیدا اللە اکبریان دەکرد. بەڵام بەداخەوە دڵخۆشی ملیۆنان کەس لە جیهاندا لە ساتێکدا گۆڕا بۆ دڵتەنگیەکی گەورە کە لەلایەن دیوانی پاشایەتی مەغریبەوە ئەرزوو گیانلەدەستدانی ڕەیانی تەمەن پێنج ساڵ ڕاگەیەندرا. ڕەیان لە پاشنیوەڕۆی ڕۆژی سێشەممەی هەفتەی ڕابوردووەوە و بۆ ماوەی پێنج ڕۆژ لەو بیرە تەنگەبەرەدا کە قوڵیەکەی 32 مەتر و تیرەکەی نزیک بە 30 سانتیم بوو مابووەوە تا ساتی دەرێنانیشی ڕوحە پاکەکەی مابوو، بەڵام بەر لە گەیشتنی بە نەخۆشخانە دیوانی پاشایەتی مەغریب هەواڵی گیانلەدەستدانی ئەوی ڕاگەیاند. پاش مردنیشی سەرۆکی چەندین وڵاتی جیهان و چەندین کەسایەتی لە جیهاندا پرسە و سەرەخۆشی خۆیان ئاراستەی دایک و باوکی ڕەیان و مەغریبیەکان و گەلی عەرەب کرد. دیوانی پاشایەتی مەغریبیش پرسە و سەرەخۆشی ئاراستەی خالد ئۆرام و خاتوو وەسیمە خەرخیش باوک و دایکی ڕەیانی کردووە. تیمە تایبەتمەندەکانی مەغریب پێنج ڕۆژ بە بەردەوامی و بە شەو و ڕۆژ لە پرۆسەیەکی تەواو هێواش و هەستیار و مەترسیداردا سەرقاڵ بوون بە دەرێنانی ڕەیان لە بیرەکەدا، هەمووان دەست بە دوعا بوون کە پرۆسەکە سەرکەوتوو بێت و ڕەیان بە زیندوێتی ڕزگار بکرێت، لەو پرۆسەیەدا هەزاران کەس لە تیمی تایبەتمەند بەشدار بوون و شاخێک بۆ ڕزگارکردنی ڕەیان کەرت کرا. بەڵام بە ئەنجام ڕەیان گیانی لەدەستدا، گیانلەدەستدانێک بە ترسەوە، بە برسێتییەوە، بە توینێتییەوە و لەگەڵ گیانلەدەستدانیشیدا خەم و پەژارە دڵی ملیۆنان کەسی داگرت. بنەماڵەی ڕەیان لە گوندی ئیغرانی ناوچەی تەمڕوتی سەر بە هەرێمی شفشاونی باکوری مەغریب دەژین. تیمەکانی فریاگوزاری لە ماوەی پێنج ڕۆژی ڕابردوودا بە درێژایی 150 مەتر و قوڵی زیاتر لە 32 مەتر لە ڕێگەی شەش شۆفڵ و حەفارەوە بەردەوام بوون تا ئەوەی درەنگانێکی شەوی ڕابردوو ڕەیانیان دەرهێنایەوە، بەڵام دوای ئەوەی ڕوح لە جەستەکەیدا نەمابوو.